گر هەموو کەس عاشقێ مالێ دنێ چاوێت ڕەشن ئەز ئەبیندارێک چیا و دەشت و زنارێ تەما قەبقەبا دەنگێ ڕباتم کۆ لەسەر شاخ و چیا تۆتیە کۆهێنەتینم بازێ هەکاری تەما شێرشیڕا تەیر و تلوورا مە دنێ باغ و ڕەزان هەر وەکی شالۆر دنێ دەحل و گولیزارێ تەما ئەس سڕا باە سبامە خومخومە ئاب و چەما ئەس دیرۆکێ سەردەوێ ملەت و کۆمارێ تەما ئەس دەلالێ دەنگێ قیزامە لە قرش و قورمکە دەنگێ قوتی ناشەوان هۆر هۆڕا جۆرکارێ تەما هەمهەما شێر و پلنگم دەنگێ کۆبی و شەپال قێڕی ناقاز و قلنگێ دەست و ڕووبارێ تەما پەردێ تەمبورا شوانم هەر یەک هاواکی ددی ڕەوشە بلورا مەمێش کۆکا سپیندارێ تەما خەمل و خێزە کەچ و قیزامە لە گۆڤەند و سەما شاپک و شانم لە بەزنا جام فداکارێ تەما دەنگێ لیراندن و ئەو کۆفیا سەرێ بووکامە ئەز دەنگێ سازێ جەژنێ نەورۆزم دە ئاودارێ تەما